سلاو بەخێربێن بۆ چەنالی کوردش ترۆفی گال لەم ڤیدیۆیەدا بازە چۆنێتی ترۆفی بەدەستهێنانی بازە چۆنێتی ترۆفی فاشن ماستەر دەکەین کە لە یاری جەم فۆرس دەکەین ئەم ترۆفی داوای چمان دەکەین دەیەتم ئۆپتێ پەنجا مۆر ئەڤەتا ئاوسفەی پاتس چییە ئەم شتە داوای لێرە کاتن کە پەنجا دانە ئای ئەوە جلوشت بکەوە زۆر تاکە ئەوە گرێمی ئێستا دێنێ بەشی شۆپی باسی بکەین ئاوت فیتس ئەمە شمە کوشتەکانە تۆ پێویستە پەنجا دانە بکەوە لەوانە ئێستا بۆ نمونە لەوانە پەنجا دانە بکەوە چۆن چۆنی بیکەینەوە زۆر تاکە دێنە بەشی فری مشن پابێنە فری مشن دێنە بەشی مشن بازە دادەگرین جاران دێنە بەشی فری مشن لە فری مشن مشنێکمان هەیە بە ناوی کۆستمەرس هانتینگ ئەم مشنانە چۆنیە مەسەڵەن ئێستا دێنە بەشی ئیزی دێنە خوارەوە دەگەڕێین بە ناوی کۆستمەرس هانتینگ ئەم مشنەیە کە دەیبینی ئێستاکە سێ ئەمانە تەواو بکەی وەک دەیبینی ئەمانەی داون تۆ پێویستە پەنجا جۆری جیاواز کو بکەوە لە بۆ ئەوی شمەکان بکەوە زۆر تاکە ئەمە لە ئیزی ماهەیە لەنێو مانیش بە هەمان شێوە دێنە خوارەوە کەستمێن بە هەمان شێوە ئێستا لە دەستکەی شوستەکان بە هەمان شێوە لە هەموو لیڤڵەکان پەنجا دانە کۆ بکەی وەرگری ئینجاکە ترۆپیەکە وەدەگری وەک دەیبینین بابینی ئێخواتر گەر هاتووت ئەوانەت هەموو تەواو کرد وەرن نەگەت مشنەکە دووبارە بکەوە کە مشنەکە دووبارە کردەوە ماوەڵ کە ئێستا ڕانکوشتی لێبینی کە ئێستا ڕانکوشتی لێهینە مەسەلەن ئێستا ڕانکوشتی لێهینە شتی زیادە تێداتێت کاتێک ئەم شتە دەکەی ئینجاکە بۆ بگەڕێوە وەرە بەشی شۆپ کاتێک دەیبی بەشی شۆپ خۆی یان ترۆپەکەت پێدا ئەو کاتکە هەموو دوێگرت یان دەیبی بەشی ئاوتفیت لە بەشی شۆپی دێنە سەر شمە توشتەکانمە سەی دەکەین هەموو نووسراوی نیو نیو نیویان لەسەرە بەم شێوەیە کە سەی دەکەین لە پاشەوەی کە سەیمان کرد یان دەیان کڕی ترۆپەکە وەرەگری زۆر تاکە ئەمەش هەر ئەوەندە بوو سەبارەت بەم ترۆپیە وە تا ڤیدیۆیەکی تر و ترۆپیەکی تر خواتان لەگەڵ